ئەمە بۆ پێنجەمین ساڵە فستیڤاڵی خواردنە کوردییەکان و گیای سروشتی لە هەڵەبجە دەکرێتەوە، لەم فستیڤاڵەدا زیاتر لە 70 جۆر گیای سروشتی و خواردنە جۆراوجۆرە کوردییەکان ئامادە کراوە، ئامانجیش لە بەڕێوەچوون و کردنەوەی فستیڤاڵەکە ناساندنی خواردنی گیا سروشتی و کوردەوارییەکانە. دیارە ئامانج لەم ڤستیڤاڵە ناساندنی خۆراکی گیای و سروشتیە بەم جیلە تازەیە کە ئێستا هاتوون و ئاگایان لەم جۆرە خواردنانە نییە و لەگەڵ ئەوانەشا جگە لەوەی کە بیناسن بزانن سوودە تەندروستیەکانی چین و چۆن ئامادە کرێ و شێوازی خواردنەکەی ئاشنا بکەین پێیان. ئەمساڵ لەلایەن دوو ڕێکخراوی ژینگەییەوە فستیڤاڵەکە بەڕێوەدەچێت، بەپێی وتەی بەشداربووانیش فستیڤاڵەکە گرنگی خۆی هەیە و دەڵێن، پێویستە کۆمەڵگا بگەڕێتەوە بۆ سروشت و بەکارهێنانی خواردنە گیاییەکان. ساڵ یەکەمین ساڵمە بەشداری ئەکەم لەم فستیڤاڵەیا، ئەمەش فستیڤاڵێکی گیاییە کە ساڵانە ئەنجام ئەدرێ بۆ بڵێین زیاتر هۆشیارکردنەوەی کۆمەڵگا بۆی زیاتر هوشیار ببنەوە بگەڕێنەوە بۆ سروشت و سوود لە خواردنە کوردەواریەکان وەربگرن. وەڵا بەخۆ هینی خۆمان ئەڵێن گەتە مەشکە بە سۆرانی و کولێرە بە گوێز ئیتر ئەوە دروستیەکەین و هەموو جار بەیانیان و مەسەل کاتی ڕەمەزان بۆ پارشێ و ها وەڵا شێوازەکەی کاکڵەکە جوان هینەکەی گوێزەکە شکێنی جایکەی بە کاکڵە و ئەیکەی بە مەکینە وردیەکەی جوان جوان بەزەبێ هیچی پێوە نەبێ جوان بیبژنی چاوی ساخیەوێ جای هەویرەکەی ئەشێلیت و قمرەی تێەکەی ئیتر ئەتوانی ماسی تێکەی بە ئارەزووی خۆ حەچی حەزی لێکەی. شارەزایەکی بواری گیای سروشتیش لە ڕووی تەندروستییەوە سوود و باشییەکانی گیا سروشتییەکان دەخاتە ڕوو کە هاوکات بە کۆمەڵگە دەڵێت، بۆ خۆپاراستن لە نەخۆشی دووربکەونەوە لە خواردنە ئامادەکراو و لە قوتوو نراوەکان. کە مواد کیمیاوی، مواد حافظە، ئەو مادانەی کە ئەکرێتە ناو قوتوو سەبەبی ڕەئیسین بۆ شێرپەنجە. سوودی گژوگیای کەژی و ئەم گژوگیای کە لە هەرێمی کوردستانە خوای گەورە بەخشوێتی بەم خەڵکی کوردستان سوودەکانی زۆر زۆرە. بە کورتی بۆ نەخۆشە درێژخایەنەکان پاڵەپەستۆی خوێن، چەوری خوێن، مەسەلەن کۆندامی هەرس، کۆندامی تەنگە نەفەسی، مەسەلەن بۆ تەنگە نەفەسی و بۆ هەناسەدان و بۆ ئەوانە باشە و هەروەها بۆ نەزۆکی بۆ هەردوو ڕەگەز. هەتا مرۆڤ بگەڕێتەوە بۆ بەکارهێنانی گیا سروشتیەکان زیاتر دوور دەکەوێتەوە لە تووشبوون لە نەخۆشی، ئامانجی سەرەکی سەرپەرشتیارانی ئەم فستیڤاڵەش ئەوەیە کۆمەڵگەیەکی تەندروست بنیات بنرێت، هەمووانیش دوور بکەونەوە لە خواردنە لە قوتوو نراوەکان، هاوکات ناساندنی گیا سروشتی و خواردنە کوردەواریەکانە بە نەوەی ئێستا و بڕیاریشە ساڵانی داهاتوو فستیڤاڵەکە زیاتر گرنگی پێبدرێت و فراوانتر بکرێت. سامان فەتاح، کەناڵی ئاسمانی پەیام، هەڵەبجە.